مووچە خۆری کوردستانم، بۆش و بەتاڵە گیرفانم، قەرزاری دوکاندارانم، خزم و دۆست و هاوڕێکانم، دەست لە مافم دەست لە مافم هەڵناگرم، تا مووچەی تەواو وەردەگرم. من دڵشاد ئەحمەد، کارمەندی دەنگی کۆمەڵ ڕادیۆی چەمچەماڵ، سەبارەت بەم بەرهەمەی کە تۆمارمان کردووە، مووچەخۆری کوردستانم، بۆش و بەتاڵە گیرفانم، دیارە ئەمە باسی واقیعێک دەکات. بەداخەوە ئێمە پێمان خۆش بوو هۆنراوەمان لە بواری تردا، لە بواری خۆشی و دڵخۆشیە بووتایە، بەڵام حکوومەتی هەرێم وای کردووە کە ئێمە هەموو ئەوەی کە لە ناخمانایە بەو شێوەیە دەری بڕین. بەداخەوە. لەم کوردستانە ڕەنگینە، وارە سەیرکە و ببینە، دوو سێ مانگ جارێک مووچە دێ، تاکو داگە دڵمان داتێ. سەبارەت بە بەرهەمەکە، دیارە بە سوپاسەوە لە ستۆدیۆی ئەنجوومەنی تەکیەی کۆمەڵی دادگەری تۆمار کراوە. سەبارەت بە هۆنراوەکەی هی خۆمانە، دیارە ئاوازەکەشی وەرگیراوە. سەبارەت بە کاری نووسینی یاخود ئامانجی پشت نووسینی ئەم هۆنراوەیە پاشان تۆمارکردنی ئەوەیە، دیارە من وەکو خۆم مووچەخۆری حکوومەت نیم، بەڵام وەکو هاوسۆزییەک، وەکو پشتگیرییەک بۆ ئەو چینە بەڕێزانە، دیارە ئێمە تەنها باسی مامۆستایانی بەڕێز ناکەین، تەواوی چین و توێژەکانی تریش کە فەرمانبەری حکوومەتن و خۆی لە ڕاستیدا لە بەرامبەر ئەرکدا ماف هەیە، بەڵام ئەوەی کە ئێمە دەیبینین و هەموو هاوڵاتیان دەیبینین ئەوەیە حکومەتی هەرێم ئەم مافە ناداتە خاوەن مافەکان کە مووچە خۆرەکانی خۆیەتی، بەداخەوە. بۆیە منیش لە ڕوانگەی وەکو پشتگیرییەک، وەکو هاوسۆزییەک بۆ ئەوان ئەم کارەم کردووە. دابەش دەکرێ زۆر بە سستی، پڕە پڕ لە کەم و کورتی، تاوەکو وەری دەگرین، لە داخا خەریکە بمرین. شەرمەزاری شەرمەزاری خاوەن قەرزین، کە دەیان بینین دەلەرزین. دیارە من بەرهەمی تریشمان الحمدللە هەیە و ئێمە دەتوانین لەم ڕێگایەوە خزمەت بکەین، بۆیە بە هیوای ئەوەی کە حکومەت ئەگەر چاوێکی هەیە بۆ بینین و ئەگەر گوێچکەیەکی هەیە بۆ بیستن ببیستێ. بەڕاستی ئاخر خۆپیشاندان ئەکرێت، ناڕەزایی هەیە، بایکۆت هەیە، یانی ئیتر نازانم بەڕاستی تا کەی حکوومەت تێناگا، بۆ نابیستێ؟ بۆیە بەڕاستی ئێمەش هیوادارین ببیستێ. بەرهەمەکەی ئێمەش هەر بۆ ئەوەیە کە ببیستێ، ئەوەی کەوا واقیعە خستومانەتە سەر ئەو هۆنراوەیە. تەنانەت لە کۆمێنتا خەڵکانێکی زۆر داوای ئەوە دەکەن، دەڵێن ببێتە ماڕشی نیشتیمانی بەرهەمەکە. سوپاس بۆ خوا لە تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر بڵاوە. بۆیە بەڕاستی بە هیوای ئەوەی کە حکومەتی هەرێم ئیتر ببیستێ مافی خاوەن مافەکان بدات. دەستخۆشیش بۆ بەڕێزتان و زۆر زۆر بەخێربێن سەرچاو.